دوای نزیکەی دەمانگ و زنجیرەیە کۆبوونەوە ئێستا پرۆژەی هاوبەشی لایەنە ئیسلامیەکانی هەرێم کە لە یەکگرتوو کۆمەڵ و بسووتنەوەی ئیسلامی پێک دێت لە قۆناغەکانی کۆتاییدایە و بڕیارە لە چەند ڕۆژی داهاتوودا جارێکی تر کۆ ببنەوە. ئەندامێکی یەکگرتوو لە دەستەی باڵای کاری هاوبەشی لایەنە ئیسلامیەکان دەڵێت پێڕەوێشیان داناوە و لە ئێستادا استراتیژی کاری هێزە ئیسلامیەکان گفتوگۆ دەکەن بە شێوەیەک هەموو جونگەکان دەگرێتەوە. ئەو پرۆژە ئەو کاتە دوای پەسەندکردن لە دیدارێکی فراوان دەبیتە کارنامەی ئێمە، دەبیتە خەریتەی ئیشی مەنەخشە ڕێگای ئێمە لە سەرزا بۆ هەر حزب بۆ تەیاری ئیسلامی عام، چکو ئەمە پرۆژێکی هەر حزبی نییە، پرۆژێکی باسی حالەتی ئیسلامیە و پرۆژێکی نیشتیمانی و نەتەوەییش. دوای ئامادەکردن و پەسەندکردنی پرۆژەکە بڕیارە لایەنە ئیسلامیەکان دیدارێک ڕێک بخەن بۆ وەرگرتنی ڕاوسەرنجی کەسانی ئیسلامی لە هەرێمی کوردستان لەسەر ناوەڕۆکی پرۆژەکەیان. بەوتەی ئەو سێ لایەنە ئیسلامیە چەند شێوازێکیان بۆ کاری هاوبەش داناوە وەک بەشداریکردن لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان بە یەک لیست تا دەگاتە ئاستی یەکگرتنیان. بەڵام دەکرێت لە زۆر ڕوانگەوە لە ڕوانگەی بانگەواز و پرسەنەتەوەیەکان و پرسە یاسایەکان هاو هەڵوێز بینجا لە داهاتووشدا بگرە تا دەگاتە ئەوەی کە یەک فراکسیۆن بین و کاری هاوبەشمان لە زۆر ڕۆ لە نێواندا هەبیتن. چارەسەرکردنی قەیرانی سیاسی هەرێم و کاراکردنەوەی پەرلەمانی کوردستان بەشێکە لە خاڵەکانی پرۆژەی لایەنە ئیسلامیەکان. جیاواز لە کێشە ناخۆیەکانی هەرێمیش لە پرۆژەکەدا باس لە کێشەکانی نێوان هەرێم و حکوومەتی ناوەندی و پرسی کورد لە پارچەکانی تر و پرسی سربەخۆیی کراوە. وەڕاوێژ و گفت و گۆی چڕ و پڕ هەیە بە مەبەستی گەیشتنە ڕێکەوتنێکی کۆتایی لەسەر پرۆژەیەکی هاوبەشی سیاسی و یەکێک لە کارە گرنگەکانی ئەو پرۆژەیەش بریتی دەبێت لە کارکردن بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان و دام و دەستگای یاساییەکانی هەرێمی کوردستان و ئاساییکردنەوەی دۆخی سیاسی هەرێمی کوردستان کە ماوەیەکی زۆرە بەڕاستی بوویتە گرفت و بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. لایەنە ئیسلامیەکان لە پەرلەمانی کوردستان خاوەنی 17 کورسین و لە ماوەی ساڵانی ڕابردوو تا ئێستا هیچ کات ئەو هێزە ئیسلامیانە هێندەی ئێستا لە یەکتر نزیک نەبوونە. لە ماوەی ڕابردووشدا کەسی یەکەمی ئەو هێزە ئیسلامیانە چەندین جار پێکەوە کۆبوونەتەوە. ڕێبوار کاکە یەنارتی هەولێر.